پێوارەباش کوردستان مێژووی گەلی کورد پڕاوپڕە لە خەڵکانێکە لە پێناو ئازادی و لە پێناو یەکسانی و لە پێناو مرۆڤایەتیدا گیانی خۆیان وەکو مۆم داگیرساندووە. ئەگەر ئێمە چاو لە ئاسمانی کوردستان بکەین پڕپڕە لە ئەستێرە ئەستێرەی درەوشاوە. هەر بەو شێوەیەش لە نێو مێژووی گەلی کوردا ئێمە گەلێ ئەستێرەی درەوشاوەمان هەیە. زۆر کەسمان هەیە کە بە شانازیەوە باسیان بکەین، زۆر کەسمان هەیە کە شانازی بە بیر و بۆچوون، بە هەڵسوکەوتیان، بە خەباتیان، بە تێکۆشانیان و تەنانەت بە گیان لە دەستدانەکانیشیان بکەین. هیوادارم ڕۆژێک بێت کە بتوانین هەمووکو نەورۆز تێڤێ، هەمووکو گەلی کورد ڕێز لە هەموو گیانبەختکردووانی ڕێگەی ئازادی کوردستان، ڕێگەی ئازادی مرۆڤایەتی، ڕێگەی ئازادی کۆمەڵگایەکە ناسنامەکەی حەشای لێ دەکرێ، ڕێزیان بگرین، بیریان بێنینەوە بەبێ جیاوازی بیر و بۆچوون، بەبێ جیاوازی ئیدۆلۆژی، بەبێ جیاوازی حزب و لایەن و گروپ و تاقم و ناوچە، و بەبێ جیاوازی ئەوەی کە کێ دەوڵەمەندە و کێ فەقیرە. هەر کەسێک لە پێناو ئازادی نەتەوەکەیدا، بێگومان کاتێک کە باز لە ئازادی نەتەوەی کورد دەکەین، واتە ئازادی مرۆڤایەتی، کۆمەڵگای کوردستان کۆمەڵگایەکە بەشێک لە کۆمەڵگای مرۆڤایەتی، کۆمەڵگایەکی جیاواز نییە، لە کورەیەکی دیکەدا نەهاتووە، لە کورەیەکی دیکەشدا ناژی. هەر بەو شێوەیە کە خەڵکی ئەڵمان، هەر بەو شێوەیە کە خەڵکی فەرەنسا، خەڵکی ئیسپانیا، خەڵکی ئەمریکا مافیان هەیە کە ئازاد بن، سەربەز بن و مافی تاکەکەسییان، مافیان لە کۆمەڵگادا، مافی کۆمەڵگایان، مافی زمانیان، مافی کولتوریان، مافی چاند و هونەر و هەموو مافەکانی تریان بپارێزێت، هەر بەو شێوەیەش گەلی کورد حەقی خۆیەتی مافی هەیە و دەبێ ئەویش ببێتە خاوەن ئازادی کەسایەتی و ببێتە خاوەن ئازادی نەتەوەیی و ببێتە خاوەن ئازادی نیشتمانی خۆی. لەو پێناوەدا زۆر جار سەرهەڵدان پێک هاتووە، زۆر جار سەرهەڵدان و بەرخۆدان لە کوردستاندا ڕوویان داوە. هەموو سەرهەڵدانەکان بە خوێندا، لە خوێندا گەوزاون لەبەر ئەوەی کە کورد خاوەن یەکێتی، خاوەن هاوخەباتی، خاوەن هاوفکری، خاوەن هاوبیری و خاوەن هاوهەڵوێستی نەبووە. ئێستا لە سەردەمێکدا دەژین کە ئەگەرچی کورد هێشتا هەر پەرشو بڵاوە، بەڵام کۆمەڵگای ناونەتەوەی و پێشکەوتنی کۆمەڵگای ناونەتەوەی کۆمەڵگای مرۆڤایەتی کارێکی وای کردووە کە ئەگەرچی بە بڵاویش بێت، ئەگەرچی هێشتا نەببێتە ماتریال و نەببێتە مکانیزمێکی دیاریکراو، بەڵام ڕۆحێکی کوردانە، ڕۆحێکی بەرخۆدان، ڕۆحێکی یەکێتی و لێکنێزیک بوونەوە لە نێو کوردانیشدا دروست بووە. هیوادارین ئەو ڕۆحە بەرفراوان بێت هەموو تاکێکی کورد لە کوردستان، لە دەرەوەی کوردستان، لە ناوەوەی کوردستان، لە هەر حزب و لایەن و ئیدۆلۆژیەک هەیە خۆی بە بەرپرسیار بزانێت بەرامبەر بە کۆمەڵگا و نەتەوەکەی. ئەمڕۆ 30 ساڵ بەسەر، ئەگەرچی وابزانم ئەمڕۆ دەقیق ئەو ڕۆژەیەکە کە فوادی مستەفا سوڵتانی تێدا لەلایەن هێزەکانی تازە بەدەسەڵاتداری کۆماری ئیسلامی ئێرانەوە بەرەنگار بوو و گیانی لەدەستدا، 30 ساڵی بەسەردا چووە. 30 ساڵ بەر لە ئێستا کەسێک لە مەریوان سەرهەڵدان خەبات تێکۆشانی خۆی دەست پێکرد بۆ ئازادی نەتەوەکەی، بەڵام بە شێوەیەکی نوێتر، بە شێوەیەکی هاوچەرخانە ویستی خەباتی کوردان بکەوێتە سەر ڕۆڵ و بکەوێتە سەر ڕێڵ و بکەوێتە سەر ڕۆڵێکی نوێ کە تەنیا نوێنەرایەتی چینێک نەکا، بەڵکو نوێنەرایەتی هەژارترین چینی کۆمەڵگا بکات و لەو ڕێگەیەوە هەموو کۆمەڵگا بتوانێت بە ئازادی بگات. ئەو کەسە کاک فوادی مستەفا سوڵتانی بوو. کاک فوادی مستەفا سوڵتانی لە زەمانی شادا زیندانی سیاسی بووە، بەل لەوەی زیندانی سیاسی بێ کار و خەباتی سیاسی دەست پێ کردووە، تێکۆشانی دەست پێ کردووە، کەسێکی زیرەک بووە، قۆناغەکانی خوێندنی تێپەڕاندووە، کە ئەمڕۆ ئەگەرچی من نەتوانم هەموو حەقی خۆی بدەمێ بە کاک فوادی مستەفا سوڵتانی، بەڵام هیوادارم لە بەرنامەکە و میوانانی بەرنامە بتوانن ئەوەندەی کە پێویستە زانیاری بە کۆمەڵگای کوردی بدەن، فکر و ڕامان و تێگەیشتن و هەڵوێست و هەڵسوکەوتەکانی کاک فوادی مستەفا سوڵتانی چی بوون و چۆن بوون و چی کرد و لە پێناو چیدا خەبات و تێکۆشانی کرد. لە ستودیۆ کاک عەبدوڵڵای مستەفا سوڵتانی، برای کاک فوادی مستەفا سوڵتانی، و هەروەها کاک ئەحمەدی بەهرامی ناسراو بە ئەحمەد تورجان، یەکێک هەم لە هاوخەباتان و هاوسەنگەران و هاوبیرانی کاک فوادی مستەفا سوڵتانی و کەسێک کە ئێستاش سەبارەت بە بیروبۆچوونەکانی کاک فواد، کتێبی نووسیوە و بیروبۆچوونی تایبەتی خۆی هەیە، لە ستودیۆ ئامادەن. لە درێژەی بەرنامەکەدا ئێوەش دەتوانن بە تەلەفۆن بەشداری بکەن، بیروبۆچوونی خۆتان بێن نە زمان، با ئەمڕۆ لە 30 ساڵەی گیان لە دەستدانی کاک فوادی مستەفا سوڵتانیدا خەباتی هاوخەباتی، یەکێتی، لێک تێگەیشتن، لێک نزیکبوونەوە و لێک حاڵیبوونی کوردان بەتایبەت لە ڕۆژهەڵاتی کوردستان دەست پێ بکات. هەموو هێز و لایەن و گروپ و تاقمە کوردیەکان لە ڕۆژهەڵاتی کوردستان کە خۆیان بە خەباتکار بۆ ئازادی و بۆ وەدەستخستنی مافی کوردان دەزانن، یەک بگرن، چونکە تەنیا یەک ڕێگەمان هەیە و دوو ڕێگەمان لە بەردەمدا نییە.
كاج عبد الله مصطفى سلطاني وهروا كاج احمدي بهرامي بخير بين بو برنامج ايوار باش كردستان بالاسباس من فقيه هو دارن بتوانين ام ايواري او اندي امكان من هي باس لا فكرو رامانو بيرو بوچونو كسايتي كاج فوادي مصطفى سلطاني بكين لم برنامج دا كا بيگمان كاج فوادي مصطفى سلطاني كسايتي كي سياسي كرد بو برلويكا بچين نو تفاصيل ايديولوجي و کارو چالاکی ایدئولوژی او همو کاتې خوې ګریډراوی کوملګای کوردی د زانی و همو کاتې پیوابو له کوردستان د ادب خبرات بکری بو او 490 او ناعدالتی او نابرابری لنیو کوملګای کوردا ریشکن بکریت و کریکارو رنجدل او زحمت کې شي کول بتوانن آزادانه او سربستانه له کوردستان د بجینو بمنه خوان ما فکان خوين کاګ عبد الله برس با له او د سپ کین پم خوشبو سرتا پیناسه کيله کاکفواد به تماشوانان یم اگر چی چنجال له برنامه نوروز ته ویجا یم کاکفواد من ساندو باس مان کردو به بردوامی و خلق جدی ناسه کسایتی کی تی کوشر ل روشاتی کورسان ک باسی خباتی کرد کین ل روشاتی کورسان ل 30 سال رابردو ده به بردوامی ک کفوادی مصطفی سلطانی یک گلو کسایتی نصروانه ک ل ودا خلق باسی دکن ده بلم کوملگای ایمه چینی نوی بردوامی دینو و کوهمو کوملگاکان دیکرنګ زور شار زاین نبه بو پم خوش بو گبرسن پیناسی ک کفواد کن سپاستاندک ولې مشو حالی خو من جوک ابن ماریم مصطفی سلطانی زور زو سپاسو ممنونیتی خو من را اگینم بو فرصتی که نورستی فودای به ایمه بین لمروجه دا بلن ستودیو لمروجی که اکفادو خسا که این رزو سپاسم هی بو همو برای برانی برنامه که بو همو برای برانی نورستی فاو و پیزانین یو خو من به اونجار دار برین جای رزو تشکر براسی که ایو دیواره کی زور گورتن شکن که اکفادو که لرا برانی شورشی چو ساوکانی ملتی کرد لدیواری قتیسی تشکیلاتی که هناتان اندروه کاک فواد و کمو شورشگاری که ملتی کرد ملکی ملتی که و ایو دست پیکر و واقعا او سنورتان شکن زور در جگه ریزو پیزانی نه دیاره با خوی راستی که نموردی کاک فواد و او جوره که شایان بی به خلقی کرد نه نسراوه کاک فواد راست در نو تشکیلاتی که بناو کاملای زحمت که شایان و زحمتی که شاو کاری کرد و یکی در بنیان گزاران و دامزرین رانی کاملای زحمت کشان بود نقشی اساسی و رولی سرکی بود دامرزانی کاملا دا بلام همو حسو کوتو همو فعالیت و زحمتی که فواد گرید راو بود به نجات و خلقی بشمینت و رشوروتی کردواری که روژه لراجان آن بتوانن لأسودگیه بجین و سرفراز بود و اگداری بینرانی مرز که فوادی مصفا سلطانی قریب نمالی حمارشی بگی آلمانه که باقی منوی حمارشی بگ بود لعوی آلمانه به دنیا حتی سالی 1327 دورانی ابتدایی لمدرسی آلمانه خوند آلمانه خوند و تا کلاسی پینجی ابتدایی در کلاسی پینجی دارت شعری سنه همو قناقکانی خویندنی زور به باشی بردو سر همو سالی لمکتبه به نفری اول درچو تا او جگی سالی 1345 دیپلومی ریاضی لدبیرستانی هدایتی سنا به معدلی 19 و ورده اکو گرد که لغربی کشوری ایران بو به نفری اول بداخو او عنانه روشت بو دانشگاه شرکتی که سالی اول دانشگاه قبول نبو خوشی لوینه یکی اشاره بو اکاد بلام سالی دواته لدانشگاه کانی ایران شرکتی رو قبول بو لرشته کاربایی مهندسی دانشگاه آریامهری او ساو شریفی استا مهندسی کارابای ورگرد دایکی که فواد نوی دایبهیه لبن مالای شیخ احمد رشدی کونه پاشیه امجا بو آگه داری بینران بن مالای امس لدو دایگ بوین بن مالای که گورو صاحبی دوانزه براسیه خوش بوین هروا بیتو که فواد سالی 1345 دانشگاه آریامهر قبول بو درسی دانشگاه تاو کد او یعنی که بینران دی بینن مرحومی باکمان لگل هر دو دایکه کمانه نفری سمتی راستی دایه بهیه که رشته که دوا بسریه اویشین دایه کالی نوا که دایکی بشه تلدم نالکانی دایه امیه باکم بخوی خونواری بو کاتی خوی مامستا بو بلان بداخه و داری عمدش پرورش اخراجی کدو و زور حولی دوا که بنالکانی همو برون خویندواری همو کراکانی نادو تو خویندن لبن مالی امه جگه لشهید فواد وک دامیر زرینری کومالا مجموعاً اما چوار برای ترمان دوان دوان اعدام بون دوانی لپادگانی مریوانه بناو شهید حسین و شهید امینی مصطفی سلطانی دوانی ترشان بناو شهید ماجد و شهید امجد زندانی تبریز اعدام بون بس جای خویتی اتفاقا روژی سی شهری ور لپادگانی مریوانه نو نفر لشورش گرانی مریوانیان اعدام کرد
جای خویتی لێرە یادی ئەوانەی بکەین لە ناو ئەو نۆ نەفەر دوانیان برای کاک فواد بوون برای ئێمە بوون دوانیان دوو برای تریش بەناو شەید حسین و شەید ئەحمەدی پیرخێران کە ئەوانشە دوو براون پێکەوە ئەعدامکردن و تاقە کوڕی باوکی خانەوادەکەیان بوون جگەلەوە شەید جەلالی نەسیمی و دکتۆر بەهمەنی ئەزغەری کە یەکێک لە شۆڕەگێڕەکان و دۆستی نزیکی کاک فواد و هاتبوو یارمەتیدانی شۆڕش و خەڵکی مەریوان و کۆچی مەریوان ئەوش لە ناو ئەعدامیانا بوو لەگەڵ پێشمەرگێکی یەکێتی نیشتمانی و برادەرێک خەڵکی ئاوایی دەرێتفێ کەوی لە ڕەقەبەری و قینی شاخسی بەگزاڵەکانی مەریوانە بە ئەعدام درا بەڵێ زۆر سپاس دەکەم کاک عەبدوڵڵا بۆ ئەو پێناسە کورتە دیارە چەند وێنەیەکیشمان هاوکات کە بەڕێزان قسەتانە کرد نیشاندا هەم هینی مەرحومی باوکت و هەم هینی مەرحومی دایە بەهیە و هەروەها کاک فواد و بنەماڵەکەش بەگشتی کاک ئەحمەدی بەهرامی بەڕێزیشتان هەمووکو هاوخەباتی کاک فواد یا هاوبیری کاک فواد و کەسێکە لە فکر و هزر و تێڕامانەکانی کاک فواد هەم لێکۆڵێنتان کرد و هەم شارەزایشتان هەیە ئێوە چۆن کاک فواد پێناسە دەکەن و پێم خۆش بزانم سەرەتا بەر لەوەی کە بچینە سەر کتێبەکەی بەڕێزتان بیر و بۆچوونی ئێوە سەبارەت بە بابەتەکە و بە دەستپێکی بابەتەکەمان چی پێشێکی زۆر زۆر سپاستان دەکەم بۆ ئەم زەحمەتەی کێشاتان و ئێمەتان داوت کرد بۆ ئێرە و سپاسی تەلەڤیزۆنی نۆرز تێڤی دەکەم لەم ڕۆژەوە کە ڕۆژی جیانە دەستدانی کاک فوادی مستەفا سوڵتانیە کە بۆ ئێمە تەبعەن دوو ڕۆژی 28 گەلاڤێژە بەڕاستی دوو ڕۆژی داغدارە دوو ڕۆژی زۆر زۆر تاڵە لە ژیانی سیاسی ئێمەدا ڕۆژی جیان هێرشە بۆ سەر خەڵکی کوردستان و ڕۆژێکی لە دەستدانی گەورەترین ڕەهبەری ئێمەیە تەبعەن کاک فواد لە یەک دانیشتنی ئاوادا یا لە یەک وشەی کوردا ناتوانێت کەسایەتی و بیرۆکی کاک فواد باس بکردرێت کاک فواد ئیچە لە ڕەهبەرە هەڵکەوتووەکانی بزوتنەوەی ڕزگاری خوازی کوردستان بوو ڕزگاری خوازەکەی بە مەعنای ئازادی بە مەعنای دیموکراسی بە مەعنای پشت و پەنای فکر و بۆچوونی کۆمەڵگای کوردستان و خەڵکی خوارەوەی کۆمەڵگای کوردستان من ناوچەکانمان لێک دوور بوو بەداخەوە من نەمتوانی بە حزووری بە خزمەت کاک فواد بگەم بەڵام هەمیشە و دائیم ئیچێ لەو کەسانە بووم کە کاک فواد بۆ من سەمبولێک بووە کاک فواد بۆ ئاگاداریتەوە کاکا هیوە لە نێو ڕێزی پێشمەرگەی کۆمەڵەدا گەورەترین قەستەمە ئێستاش یعنی گەورەترین قەستەم کە خورا کوتێت بە گۆڕی کاک فواد تەواوە بۆیە کاک فواد تەنها ناوێک نییە لەم لە نێوی پێشمەرگەیەک و لە نێو ڕەهبەرێکی کۆمەڵا بچینە دەرێ کاک فواد لە نێو بزوتنەوەی ئازادی خوازی کوردستان بیرۆکەی تایبەتی خۆی بوو بیرۆکەیەک بیرۆکەی گۆڕان بۆیە لە نێو کۆمەڵگای کوردستان لە نێو ڕووناکبیران و قشتی پێشڕە و زوڵم لێکراوی کوردستان جێگای خۆی کردەوە و تەبعەن کاک فواد کەسێکە کە جێگای ڕێز و تەقدیرە نەک بۆ ئێمەی هاوبیر و هاوسەنگر و پێشمەرگەکان و ئیدامەدەری ڕێگای ئەو بەڵکو بۆ قشری داهاتوو بۆنەوەی داهاتووی کۆمەڵگای کوردستان زۆر سپاسەکەم کە ئەحمەد تورجان یان ئەحمەدی بەهرامی ئەحمەد تورجان کاک عەبدوڵڵا کاتێک کە باسی کاک فواد دەکەین بێگومان ئێستا لەگەڵ 30 ساڵ بە لە ئێستادا جیاوازی هەیە بەڵام هندێکت هەیە وەکو دێکۆمەند وەکو مێژوو و بەخۆشیەوە ئێستا ئێوە لە بەهۆیەوەی کە هەم بنەماڵەیەکی گەورەن و هەم ئێوەش بۆ خۆتان چالاک بوون بە بەردەوامی لە خەباتدا پێم خۆش بوو لایەنی فکری کاک فواد هندێک باس بکەین چون کەتێک کاک فواد کە نووسینەکانی دەخوێنیتەوە و هەروەها بە کردەوەش کاتێ دەست پێ دەکات شادەڕوخێل لە مەریوان یەکێتی جوتیاراندا دەمەزێنێ و دەبێتە پێشڕەوی یەکێتی جوتیاران یانێ شتێکی نوێ وەکو کاک ئەحمەدی بەهرامی باسی کرد شتێکی نوێ لە جوڵانەوەی کوردا دێنێتە کایەوە شێوە خەباتێکی نوێ دێنێتە کایەوە پێی وایە دەبێت کورد ببێتە خاوەند هەڵوێست و بیر و بۆچوون و شێوازێک لە خەبات کە بتوانێت بەرخۆدان و پارێزگاری لە مافەکانی خۆی بکات پێم خۆش بوو ئەگەر لەو بوارەدا هندێک وردکردنەوەتان هەبێت بەڵێ ڕاستیەکەی واقعیت ئەوەیە ئەدەبیاتی سیاسی و سیاسەتکردن هەر لە مناڵیەوە کاک فواد لە دایەبەهیە فێر بوو دایەبەهیە کچی بنەماڵی شێخ ئەحمەدی ڕەشەدی کاتی خۆی لە عێراق دەورانێکی ئاوارەییان بووە لەو ئانە کە مناڵ بوو مامۆساقانەیە شەوی ئاوارە بوو لە عێراقا ئاشەوانی کردووە ئەم شۆماڵی ئەوانی کرد لە ژێر دەستی مامۆساقانە دەرسی کوردی فێربووە زۆر باشووری کوردستان بوون لە باشووری کوردستان لە منتەقی پێنج کە ئەو کاتە لە ژێر دەسەڵاتی عێراقدا
او بو خوی لبید دای به زور د شعر جوان کانی ما مسقانه بو منالانی کردواری بو تو شعر کردایتی بو تو دای به ایسانی وکاتب بو خوش کی بو بسای حمد الله هاتو کتب کانی ما مسقانه بو یم هنا و زور له شعر جوان ما مسقانه به یم نشان دا به تو ان مبی خوین کلی دیوال بودین دیار کا کواد بو خوی انسانی کی زور بلیمت او تیګیش زور با استعداد بو هم قناغانی خویندنی زور به باشی توو کرد هر بو بونو او خوی تایبت مندی کی زور باشی او هر چته کی اخویند او عمیق تر لإنسانة عادي ونورمال تيجيشني من بين واي هر أو عنا نل للشعر كاني ما مسق عنا برداشت وتيبيني كي زور عميقي ورقتو دوية كروية دانش جاي صالة كاني تلو بين جو أنا بو دانش جاي كاني إيران أو دم سر هل داني كي شورشة كي روشن بيرانا دسي بيكلو كتأثير يقدر صالة كاني هزار نصو شخص بولاوي أوروبا وانا جرينا كي روشن بيري تشابو ماركسيستي ايش وكهمو دانش جاي كي أوسر دمي إيران آشنایی پیدا کردن گل افکاری مارکسیستی دانشگاهانی او دمی ایرانه. بلام چون که کاخ فواد رولی ولاتی کرد واری بود و بشه لطاریق و میجوی ملتی کرد زیندو او ایزانی زور تبین و تبینی که منطقی واقعی بود لجریانی مبارزه. با نمونه شورشی جمهوری مهابات، شورشی دورانی 74 بولا و شخصکانی عراق و حزب دموکراتی عراق و بتایبه شورشی سال 46 بالی سازمان انقلابی حزب دموکراتی ایران همو آن بنزیک وک تاریخی زندو با سکر نا روشن بیان او دمی ایران و کافاد او هلو مرج او دمی قوسه و بو زوت یگیش که شی ام مجموعه دانش بو خندوار کردی تهران بو خمان کروکی کو هسته کی تشکیلاتی تایبت بو خمان بیت بو او ام لغلاتی کردواری اجینو بتوین دی او جماعت دانش جو کرد بدوری کا کو کینو و بتوین کاری کی منظم و سازمان دراو بکی و او یک لو کسانه بو که براسی هسته اصلی اصلا بی او بیروکی کا تشکیلاتی کی کاملا نه یعنی مخفی دروست کن کافاد یک لوانه بو که لگل مجموعه له او کراس و رفیق کانیا او بیروکی خسته ارا و توانیان هسته یکی مخفی مارکسیستی لتاش کانی ایران دروست کن کدوات نوی لن را کومالا لبی افکاری چپو مسلح ابي بلام كتو بوخوي واقعت كاني او دمي مبارزاتي سياسي ناو دانجا كاني ايران جرياني چريكي لي ايران دس بي اكات كا اخر كاني صاري چلنو انا سازمان چريكي في دايكان اورن سياكر و سا جرياني چپي حزب تو دج لي ايران خريكي فعاليته بي كا فوا زور براشكاي مرز بندي بو لغل او دو بيروكا هم بيروكي چريكي دور له خلقو زحمت كيشو مينته كاني خلقو دانشي وك جماعتي كي روشن بيدس بريت اصلحو مبارزه بكيد هم لگل آشیا و مبارزاتی که سازمانی حزبی توده و غلامی حلقه لگوی روسیه کاری نکرد با روسو لپیناوی سیاست کانی روسا آوان افکار و مرامی کمونیستی خوان ابر دبر نکل پیناوی منافعی واقعی زحمت کشانی ایرانا که افواد مرزبندی که زور قاطع و شفافی لو دو بوچو نبو و پیوا و او دو بوچو نب نتیجه نگن و او حالی و بفیر رو اچد لو داشت تبینه که واقعی زندی بو لشورشی ملتی کرد بتای به شورشی سال 46 چون کسی و شری زاده لو کس تحصیل کرد دانشجوکانی دانشگاهی تهران مو که سال چند سال از بل کاف ول تهران خوند بی و رفیقانی که اسماعیل شری زاده گرابین و کاف که چه کاریزما و شخصیت اینه کی بو و هر و ملا آوار و هر و سلیمانی معینی عبدالله معینی آوان بو خو لسر اساسی او زور زود توانی تشخیصی او بدا که اگر چی شرکی ناواده وضعیت هی ناواده به سر سازمان انقلابی حزب دموکرات دا اسپید بلام توانین اون سیانزم مانی تاو لگر رژیمی هاری سلطنتی مبارزه کن و گلی زربشین دا لرژیمی سلطنتی ایران سازمان چی کن دا سیاکر هیچ چین پیه نکره هل اون عملیات همه دا سیاکر نتیجه نکره زود تیدا چون بلا واصلا زور مخالفی او بکر دور لمنافع و خلق دور لمنه تکانی خلق تو دانشی او تئوری موتوری کوچک و موتوری بزرگی سازمان چی کنی زور پی چتکی هاو چواشه و بخو جلو پیناوا که اکفا توانی زور سریع لگل هند ل رفیق کانی نزیکی خویا وقتا جماعتی که زور ل دانشجو تحصیل کرد کانی کردی دانشجو کانی ایران کوکاتو و او هست و فعالیت داد مرجانی بعد اخو ل رابطه کی ارتباط لگل سازمان کان و جریاناتی مبارزاتی او دمی ایران که کافات بو خوی به شخص لگل زور کی ارتباطی و بو نمونه لگل مجیدی احمد زاده و وانا که هاو کلاس بو خوی ارتباطی نزیکی لگل سازمان شریکان ابو ارتباطی که آوا تشکیلاتی کومالج لودرا ولا سالی 1353 ساواک توانی زفر بعد به تشکیلاتی کومالا و خسنی زندان بلام ایتم به حماستی که زور زور و دوی 18 مانگ شکنجه و زندانی تک سلولی و عذیت و آزار با
بە مقاومەتێکی زۆر سەرسەختانە توانیان تۆهمەتی ئەوەک ئەمانە سازمان و گروپێکن لە کوردستانە کارەکەن لەسەر خۆیان لابن ساواک هەر توانی وەک فرد وەک ئینسانێک مخالفی ڕژیم وەک فرد بیان باتە دادگا و محاکمیان بکات و بۆ شوە لە ساڵی 1950 جەمعی لە ڕفیقەکانی کۆمەڵ ئەجمە خودی کاکفوار گیرە و محکوم بە 4 ساڵی زندان لە زندانەکانی ڕژیمی حەمزە شەیاران دێنە سەر زیندانیەکەی چون کەتەی دوای مانگرتن دەکات و دەبێتە لە زیندانیشدا دەبێتە ڕێبەری زیندانیان و لەوێدا نەخشێکی گرنگی دەبێت کاک ئەحمەد بەڕێستان کتێبێکیشتان نووسیوە بە ناوی یاخی بوون لە مێژووی کۆمەڵە کارێکی ئاسان نیە و لەوێدا ئەکسێکی کاک فوادر لەسەرداوە زیاتر کە ئێمە دەبینین باسەکە ئەگەر ناوەرۆکی کتێبەکە دەکەینەوە لەگەڵ ئیدۆلۆژی و فکر و ڕامانەکانی کاک فوادا خەریکی دەیپارێزیت لە بەرابەر ئەو کەسانەی کە ئێستا بە شێوەیەکی دیکە بیر لە کاک فواد دەکەنەوە یان هەڵسەنگانێکی دیکەیان هەیە بۆ کاک فوادی مستەفا سوڵتانی دقیقا ئەوەیە کە من کەسێکم علاقەم بە مێژوو هەیە علاقەم بە مێژووی هەموو گەلان هەیە و بەتابەتی بە مێژووی گەلی کورت گەلی گەلی خۆم کە تێیدا بەوە دەپێناسە دەکرێم و بەوە دەمناسنەوە ئەوەشم من وەختێک وەکو هەر کەسێکی دیکە لەم خەباتی خۆماندا بە مێژووی حیزبەکەی خۆمدا چوومەوە بە مێژووی کوردستاندا بە تۆری کولی چوومەوە لەسەر ئەمە لەسەر کۆمەڵە کتێبی کە نووسراوە بابەتی دیکە نووسراوە و قسەی دیکە کردراوە و یان کۆمەڵە بەنەوعێک هاتۆتە پێشێ و فعالیەتی کردووە لە کۆمەڵگای کوردستاندا و کۆنگرە و کۆبوونەوەکانی خۆی بۆ قسەی کردووە من ئیحساسم کردووە زۆری ئەو شتانە لەگەڵ ئەو مێژووە بێگانن و ئەو مێژوونین ئەو مێژوونین کە کۆمەڵی لەسەر دامەزراوە ئەو مێژوونین کە فەلسەفەی وجودی فکری کۆمەڵە و بۆچوونەکانی کاک فواد و ڕەهبەر و دامەزنێرانی ئەسڵی کۆمەڵە بووە و ئەوەی کە کۆمەڵە تێدا گەشەی کردووە سەری هەڵداوە و کۆمەڵە وەکو جەریانێکە جەریانێکی متەعەسب نەهاتۆتە ئاراوە جەریانێکی فکری ئەمە ئەوەی کە منی هاندا زۆرتر یەکەم ئەوەی کە دەبوو دیفاع ئەو حەقە بە خۆم دەدەم و ئێستاش ئەو دیفاعی هەر لێ دەکەم کە مێژووی کۆمەڵە مێژوویی بەرحەق بوو بەرحەقە و دەبێت دیفاعی لێ بکردێت لە بەرامبەر نێارانی ناحەقدا بە حەقیقەت وەکو مێژووی کۆمەڵەش دەبێت لێر کۆڵدرێتەوە زەعف و کەموکووری بووە و ئیشکالاتی خۆی بوو هەیەتی بەڵام بۆچوونەکانی کاک فواد خۆی لێلادراوە پشتگوێخراوە نەکوتراوە و بەنەوعێک وەلاندراوە بەڵام ئەگەر ئێمە وەکو نەسلی دوای کاک فواد وەکو ئیدامەدەرانی ئەو خەتە کە تمەشە بەو خەتەدا چوومەوە من بۆ خۆم وەک ئەحمەد وەک کەسێکە هەموو ئەمری سیاسیم لە پێناوە ئەم خەتەدا سەرف کردووە زۆر زوو متەوەچی ئەوە بووم کە ئەوەی کە ئێمە لەسری هاتین و کۆمەڵگای کوردستان و بزوتنەوەی کوردستان شکلی لەسەر گرت کۆمەڵە لەمە فاسیلەی گرت و ئەوەی دەشکوترێ بۆچوونی کاک فواد بە بڕوای من کاک فواد کەسێکی سۆسیالیست بوو کەسێک بوو باوەڕێکی چەپی سۆسیالیستی بوو لە کۆمەڵگای کوردستان و بۆ کۆمەڵگای کوردستان بۆ قشری زەحمەتکێش و بنەستی کوردستان بەڵام کاک فواد هیچی لە دیفاعیەتەکانی من کە لەمەوە سەرچاوە دەگرێت کاک فواد بیرۆکەی کاک فواد بۆچوونی کاک فواد بیری کاک فواد بیرێکی نوێخوازی فەلسەفەیەکی نوێ بۆ پەروەردەکردنیەکی نوێی کۆمەڵگای کوردستان بکاکە چاو لێ بکە مەسەلەن ئەو کاک فواد لە زیندانەوە کە دەست بە مانگرتن بەکار دەکات پشت بە ناڕەزایەتی جەماوەری دەبەستێ پشت بە خەڵک دەبەستێ بتەنیا ناچێتە پێشێ کە لە زیندان دێتە دەرێ ئەوەڵین هەنگاوەکانی دەستبردن بۆ خەڵکە ئەوەڵین هەنگاوەکانی پەروەردەکردنی خەڵکە ئەوەڵین هەنگاوەکانی هەندانی کۆمەڵانی خەڵکە کە بێنە پێشێ بۆ خۆیان نوێنەری خۆیان بن نوێنەر دروستکەن کاک فواد فەلسەفەی پەروەردەکردن و بارهێنانی لەگەڵ ئیدئۆلۆژیی حیزبی و ڕێکخراوەی تێکەڵاو نەکرد لە قسەکانی کاک فواد کە هەمووی دیفاع لە ئازادی دیفاع لە دیموکراسی دیفاع لە شەخصیەت پێدانی خەڵکی کورد خەڵکی بنەستی کورد خەڵکی ڕەشڕۆشی کورد ئەوە دەکات ناکەوێتە تاتی تاثیرێکی ئیدئۆلۆژی و فکریەوە
دوای امسی سالش که اما آورد دین او بو آوا او بو من قابلی دفاع و نوسینی من دفاعی من کل اولین جوده سپید کم جوازیه لگر ام چم کانی کل کمالش داو دوای جره بری کمالان بدست و گرد دوای دین سر باسه دوای دین سر باسه جواد باسه که بو خوی کان عبدالله زور جر باسی او دکن یان ل نوسینه کند یان ل بانگواز کند هندیک جار هندیک لاین چون بداخوا در بلیم مبس منونی امر روت من باسی هیچ لاین و گروپ و کسی نکن که به شوق لشوق کن مبست اشمال لام برنامه اولیه که دجایتی هیچ کسی کی پیب کن بلکو تنیا و کو ارکی کی نتوایی که فوادی مصطفی سلطانی و کو شورشگری کی کرد خبرات کاری کی کرد به فکر و هزر و تجش نکی نیه و که خبراتی کرد ولو پی نواج نگیانی خوی بخت کرد و اما ما فی خومنه و با ارکی خومنی دزاین رزیلی بگرین بلام استا زور جا لوکات و که فواد لکمال دا یعنی لذت داریان لرگای آزادی و سردمش هشت هر یکتی جوتیاران لمریوان و ابزارم چالاق بود که کاک فوت توشی او تیکالشونه بول لرگای مریوان بانده با مریوان سقزه استا کمالا چند باشه و هر وها دوای وش کمالا با چند قناغ دا تیپاری ببروی تو لو قناغانه دا لو تیپراندنی او قناغانه دا جگه یک با کاکفاد دن را بو یعن حسی به باو شوه که کاکفاد با خوی پی خوش بو یا خوی دیویس با اکرا بو یعن تنیا وکو وسیله یک یعن با کرهنان کاکفاد باسیله وکرا با والا راستی که واقعی اوی لبرنامه که اوا پیال نتوانی کسایتی کاکفاد همه جانبه بتوانی معرفی که با خوی چون کشو زوایز و تایبتی هی لرابردو شخصیت و کاریزمه کاکفاد که جای خویت براسی امر و روشن بیران و او انسان مبارزانه که ایست لخیابانه کهانی سنه و مریوان و سقز و گوان و محبادا سینی خویت انه برابر گلو او تاریخ و او شخصی و کاریزم غاله بناسن بلام اوی که چی برخور کرا به شخصیتی که افواد نو بشکان بشجور بجورکانی کمال آوانه بلای اگر اجازه من بله و توضیحی چکاله لمولی خفنی شخصیتی خویه بدم بله کافواد نو جریانی کمال او هسته که دورانی دانشگاهی بو خویان پیکیان هینا لسر شپرزی و بر بلاوی و بی سر و برایی او دانشگاه روشن بیره کردانه جلوگیری کرد و مجموعه یکن که واقعا داو طلب بن و حاضر بن کاری روتینی مبارزاتی بکن که کاتو لدور تشکیلاتی که وزور مهرانش او تشکیلاتی مثلثی دابین کرد که هر نفر دو نفری تر بناسی لبرو سواق بر حد نتوانی زنجیره ارتباطانه کوکاتو ضربیان لیم داد که تکی سواق در سال 53 کومالی بشی لکومالی گرد هر وک فرد او کسی که لبیانی ده وک فرد ناوی یعنی هی ناو هر او تعدادشی توانی بگردن لدوا رفقه کن لزندانه زور مقاومتی کسی تریان ایتر ندا بگردن اما بخوی حالا گردو کافات بخوی لدورانی کرا زور انسانی که متین بود زور انسانی که صبور و لسرخو بود زور انسانی که بدر بس بود احساسی مسئولیتی زور و به نسبتی همو کاره لین حالا زور جدی و پیگیر بود لین نقطه قوتی که زور باش و عجایب که بود یادی بخیر کاتی خوی که منال بوینو با درس خوندن یا با رفی اشکالاتی درسی من اراشتن ده اگر مسئله یا تمرینی که با غلط گیری اکنون همیشه به پیکانی او باشی تو آن پیچیده فکر که تو تیکه کل پشت ملو آنی تدمت کار رج حلقه نشان ادای زور ساده و آسان برای که زور ساده و جوان راحت مسئله که بو حلقه و هر براسی امیل عرصه کم کردن درسی که ناو بنمالا زور نقشی تایبتیشی بکنه که بگشت من کل درس خوند آن و زور تأثیری ولی سر آستی درس خوند واری بنمالا که من برای کان مال خوندن اما خود اصلا بوجود کاریزما و شخصیتی که افراد لبوچونی به مسائلی پیچیده مبارزاتی و کمالاتی و اجتماعی بخو لدیان مورد مشکلاتی خانوادگی لدیان مورد مشکلاتی نو تشکیلاتا که احاد پیش او همیشه او به مشورت و به بیرون راگوارین و لگ رفیق کن آن پیش نیار کن خوی ادادی زور ساده مسئله کن حلکا جو انده بلس او که زور برا حد بینی چه ساده مسئله کن رد برو او براسی که در کاریزما و شخصیتی کنی که افرادو بخوی بداخو که افرادیار لنو تشکیلاتی کمالا آثار و نوسراوی زور کمیلی بجه ماو و اوش که بجه ماو للایانی تشکیلاتی کومالا و هاول ندره باو که مستقل چاب بکرید اوی که الان زندو های بو نمون نواره که سخنرانی های لمحاباد بو جمعیتی محاباد سخنرانی کدو خودی او نواره که اگر امرو تیتو پیایا اصلا یک پلاتفورمی زور امیق و جوانی بو تشکیلاتی که بتوانی حزبی که پیوا برو ایرائی داو بتنی کلمات و جملاتی که زور ساده که تاریخ و تجربه خوی لیکیتی جوتیارانی مریوان باسه کرد متودولوژی بوچونه که زور تایبتی مؤمن به خلقی کرد مؤمن به زحمت که شورا شروطی جامعی کردواری لتوابی قسکانی موجه دا بو خوی خوزه خطی فکری خوی لبرخود به مسائل و حتی افکار و جریانات و هیز و چتی نو جامعی کردواری زور به شویه که علمیانه زور به شویه که مسئولانه برخورده که بو خوی یادی بخیر بو نمونه
لجریانی قیام ابو هشتا کتو شام ابو لپر روزنامه هات مریوان د ستیتی کی هنسو شعرفت همو خلقی مریوان لو مزګوت او بو محل مشکلاتی مسایری خو ان مریوان کوبونوی بو کاکفات بویان که او هات د سیکل بقسه کلمو خلقی مریوان توضیح یو بو داوتی خلقی نه لمنطقی هورامان او مریوان کس نیه به ان عظیما بدس رژیم سلطنتی شاو جزربی کی شابیت کس نیه به ان عظیما شکنجه او ازیتی کی شابیت هجد مانګ زدانی تکسولیه مشکنجم کی شاو حرین بو حالو من لزندان لګل منتظریه بوم لزندان لګل رفسنجان یابوم لزندان لګل طالقان یابوم بدرجای لګل یانه قسم کړوه او انا بین سرکار او حکومت اسلامي تیر سرکار او اسلامي او انګل کنه بی تیر سرکار لیران جریان یکو پتفتیه بس خلک ایران دیرن حمامي خونه کی وار خنک خلک ایران صلوات بس احمد رضا شاه و ابي ما خلقي كود هل يسو خمان امادك ان بو وزيتك ابي تا او جيغه بو مانك يغرتي خمان حبس كين و ملتي كود دانش بنا مكاني اصلا بو چوني قي تشيداتي شوراكان شورا دب مرزن شورا شاركان بيو ارتباطيان بيو خاص تو دابيني كاني خلقي كود دواري غلالب كن بيد بد حكومته كلمه زياده امام بشي ملتي كود رانجرو بشي كيله تابد من يكان كفاد و بو ك زور زو پيشبيني اتواني بك و پيشبيني كان شي زور زانستي و دقيق بون من كرتي چنو چيكم للا پيشكش يكم پاشان دگرين و ایوی برزا بردوام دبینو پرسیای دی کمله کاک احمد جهیا پرسیارم له برزا شتانه تلفونکانش دکینو بو گل اوانش بتوانین دنگی گلیش بگرین اوانش بیرو بوشونی خویان سبارت بم بابتی برنامه کمن وهر وه سبارت به کاک فواد کس بیرویی کی هي شته کی تایس باز نکراوه شته کی پی خوشه باز بکات تلفونکان دکینو به شبکی آزاد و دموکراتی خلقیش بشداری برنامه کمن افکت بله بینران و بیسرانی هجا و خوشویست برنامه ام اواره اواره باش کردستان تایبت با باز کردن لسر کسایتی بیر هزر و رامانکانی کاک فوادی مصطفی سلطانی که بر لسی سال للاین هزا داگیر کرکانی کماری اسلامی ایران و لسر جاده مریوان سقز گانی لدازده لستودیو کاک عبدالله مصطفی سلطانی و کاک احمدی بهرامی نصره و با احمد ترجان آمادن با باز کردن لو بابتو ایوش دتوانن با تلفون بجدابن بیرو باشونی خودتان بین نزمن دو سرودیش من بدنگی کاغ نجمه با آماده کردون کاغ نجمه دینی غلامی با کاغ فواد و اگر امکان ها بول درجه برنامه کده او سرودانشتن پیش کردکن به بونه دومین سال روشی قلمبازی پازده تبخ گریلاکانی تفگری آزادی لارو رسمک ده شکومندی او روژه و جیانوی گلی کردیان پیروز کرد لا ایران یکم حالتی مردن با انفلوانزای براز را گیندرا با پیزان یاد یکن خویندکار یکی تری کرد لخویندن به بشکره شاهو محمدی خلکی شاری مریوان لروشالاتی کردستان خویندکاری لقی نیشاپوری زانکوی مشهد لخویندن به بشکره با دستپی که نارضایتی جماور یکن لیران او رژیمه گرتوخانه که نهینی لشاری کرماشان لروشالاتی کردستان کردوتاوا او دنګوی او هیا که استا کومار اسلامی ایران دیو زختو ګشارکانی خوشی زیات کات خامنه آیت الله خامنه ای ریبری کومار اسلامی ایران جاره کی دیکه هرشی کردو و د یانوید دز لخلق نه پاریزن لبتای بد له کوردستان د حساسیت کی زیاتر هيا و د یانوید له کوردستان جاره کی دیکه شر او اجاو بنه نو بو اوې سرکوتی خلق به میلی خو یان کن د به ګلی کوردیش له بواره ده و شعری خویان به پارزن هر وها پارزرانی ریبری گلی کرد برس عبدالله اوجلان رایان گیاندو که نخشی ریگایان تسلیم به سردوزگری کردو امرو چاپ کوبنوی که چاپمنیان هیا هندگ زانیاری نوی بلاو دکن و سبارت به نخشی ریگا وگد زانین او ماوی که لطرکیه پیواجوی آشتی دستی پی کردو بلام لوا دچید بیانوی کرد لدروی او پیواجوی بید و آمان چاره سر کردن نیه بلکو آمانش تنیا هندگ امتیاز ورگرتن لأوروپا و لولاتانی دیک بله استاش بل لوی تلفونکان بگرین با بس روده کی کاک نجمدینی غلامی هنرمندی نتویی گلکمان با یادی کاک فوادی مصطفی سلطانی دست ببکنو دوی او سروده ایوش دتوانن تلفون کنو بجداری برنامه کمامن فرمو
تواوی شهیدانی کورد زۆر سپاس کاکاکو بەتێبەت کاک مستەفا کاک فوادی مستەفا سولتانی بەنێ کاک مستەفا فوادی مستەفا سپان تەلەب بەنێ سولتانی بەنێ دەدوێەوە تەواوی شەهیدانی گەلی کورد زۆر سپاس بۆ تۆش کاکەمگێرانەوە زەنگەڕم بەنێ بەڵێ زۆر سپاس دەکەم کاکاکوبود برنامه جوانه گرد. هر بجی سپاس با توش که کریم لیا روشالاتی کردستان. ایواره که خوش دانه بید. برای که کریم لیا تهران پایتختی ایران. ایوارت باش. الو سلام. سرچام که کریم گن. الو که ایوان. فرمو که گن. الو سلام علیکم. سرچام ایوارت باش. بخیر بی فرمو. نه دیدنو که ایوان. سپاس. سلامت شکر. هر بجی سپاس کاک لوی لبرنامه کتن دا بشریک بوم زو خوشحالم سپاس فرمو کاک ایم گن لوی دا رسان لکاک فواد دا گرن ایم براسی زور بو خوشحالم که ایو رزی آو بو کاک فواد دا لین واغن کاک فواد زور لو بالا سر یعنی بید واغن کوما دا بو تهران کاری که بو کاک فواد کر بایا که هر لحظه نای کاک فواد لسر شبکه کوما لو اولی بداخله کومالا کاک فواد اوینه دی کومالا اویلی به تسن کومالا کاک فواد یک رگای بو یک شوی بو به دور ان شاء الله بو پیوانه بو اور له تاو بر تاو گه کومالا گران نگا کومالا یک دو سه چوار من بیت بله یوا در ما برنامه درز به کومالا به تو کومالا زران که واقعا کومالا بو یعنی خلق به کومالا دی زانی من شخص گه نه کومالا دینا افخار ولی انا نگا اگر بو کسی دلم کومالی دلم بگو کومالی چندی میان دلی کومالی دو کومالی سه کومالی یک انا هم بخوم مثلا نو تو باید که مثلا کومالی بینایی که من بو انا که بخوم براتی دم اون او همو خوشیدی من انا کامی هم بیم انا کامی راز بکن من بله. نازم که دم اون بله زار سپاس سپاس با توش که کریم هر بجی یواره که خوش به که کریم لطهران پایتختی ایران رزار سامی عثمان لسکوتلند ایوارد باش ام کاتب باش ورجی همو کاتب باش لسوشی برنامه جوانه لیکم زو سپاس کم من پیشکی هشتی اکم نبا گانه یک پرسیاری که لیکم اگر درباره اوشتا زنیار هبی یک پرسیاری اوش با کانال روش تیوی ای با چی تاسا داخلاوی زنگی کینیه بله کاک سامی عثمان بگومان زنیاری سبارت به کانال روش تیوی تم پیدا دیم بلام کانال روش تیوی دانخ راو لسر ایرو بردو لسر نایل ساد برنامه کانی بردوام بلاو دبیتو تنیا لسر حد برد نماوه بز بم زوانه زنیاری زیاتر تم پیدا دیم سبارت به فریکانسکانی و سبارت به چونیتی دوزینوی روش تیوی دنه روش تیوی بردوام نوروز تیوی بردوام نوروز تیوی و روش تیوی و MMC لسر بله لیکی مانگا و هشت ساعت برنامه کانیشی زیاد دبه ساعت یک زیاد دکد و برنامه کان باو شویه زیاد دبن بسر چاو لپیش روش دا زیاد دکد زور سپاس بود یک پیش نیارکم مجالم دی گیان؟ یک پیش نیارکم یک مجالم دی فرمو والله یو آدم که صاحب برنامه کان دان طبعا با فیش رو بچی کاتی برنامه کان دان زیاد کرد انتمام به هنرمندام دیم و به تایبتی هنرمند کنکان و هر وعدیتا و اهتمام به حوالی وزشی و هنی برنامه تریش بدن نه کانال کت آن. دو بار دست خوشی به برنامه کت دکم تو سه خوشی عرصه اول بنام علی اش شاید برای زیر دکم کاتی که خوش بود زور سپاس. زور سپاس با توش رزار سامی عثمان لس کوتلند. زور سپاس اند کم رزار دلشات ل مریوان در روشلاتی کرسان. ایواره باش کای دلشات. ایواری توش باش زور سپاس. ل بریتانیا یا ل مریوان. من لە بریتانیا لە بریتانیا ببوورە فەرمو وەلی خەڵکی ڕۆژهەڵاتم خەڵکی مەریوانی بەڵێ فەرماکە لە بریتانیا فەرمو ئێوارەت باش ئێوارەی تۆش باش زۆر سپاس دەکەم باقەت من دەبێ ئەو بووەم واقعیەک دەوڵەتی عەجەم بۆیان بکرێت هیچ کوردێک ناهێڵن بە زندگی لەسەر خاچی خۆمان حکومەتیان ئاینی بێت وەکو ئەمڕۆ یاخود سکیلەر بێت وەکو شا یعنی کوشتنی ئەو هەموو خەڵکە هەر لە مێژوودا کە دەبینین ئەو واقعیمان بۆ دەردەخات منداوام هەیە لەو سیاسەتوانانی خۆمان
برزت وكو عند التلفزيون كان كجنجاني كرد ربازي أم بياو مزنا بقير نبر يعني إيوة أو يعني أو جورة بيرورديا بخنكار وداوم أوي عموشقاري جنجان من بكن كروب دان أخواندين دبروي واقعات وقدزانين فارس تورك عرب يعني هميشا هاو جنداو كزماني إما نهيلن هاو جنداو إما جردستبين با يعني بيرورده بمينينوه بازار جرينجا ببوتشنينون كإيوة يعني ساستانان إما و ميديا كان زور جرينجي بوغدن من لكوتاي داودلان سري رزو دادنين بو بياو مزنكا جنگ دادز داو بو کردستان سپاس بو توش کاغ دلشان لبریتانیا ایواره که خوشتان هبت کاغ امیر لبوکان لرشاواتی کردستان ایواره باش الو ایواره باش کاغ امیر ها بجید من دونه بین بارد گم چای منی پیشکی سری ریز و نوازش دادن وینم با سرجم خبادکاران و جان بخت کردوانی ریگای آزادی و برابری گلک من و با بونه و شوا سری ریز دادن وینم با کاغ فوادی مصطفی سلطانی و سرجم شهیدانی گل کاکی و بخیراتنی میوانه برازکانیش دکم و هر وطر سلاوم با خوشته سپاس امن پیام خوش بود لسر بیروکه و اندیشه کاک فوادی مصطفی سلطانی وک با خوشم خیانکاره که علومی سیاسیم لیرندم اوه بلیم که کاک فواد وکو کفتگ وک رخرگ وک کواتا ریبره کی بزرگ نوی رزگاری خوازی گلک من بربرکانی و لواتا روبرو بونوی او بریز لگل دریانی مارکسیزم لیرنده شته چی تازه و نوی بود من با خوم بپی بیرو بچونی خوم پیم وای که کاک فواد رمزو و تا کودی موفقیتی او ریبره او ایکا لیران دا دریانی مارکسیزم ایم دزانین که دوائی لواتا سالکانی هزار و نوصد و نوصد و آن بودوا که ایدی باکور ایران وارد دبه تندین گروپ و تاقمی روشنبیر و سیاسی امشتاین ورگرتو و لواقع دا بیرو بوچینی خواهن تکل بوشتا کروا و هر کامک لواتا بناو اگ استفاده و کل کن لواگفتو بلام کاک فواد شته که زور دیاری و زور بتاو برای خوم و اکا او برزا زور رعال و زور لواتا وک خوی بربرکانی لگل امشتا و یا روبرو بوتو لگل دریانک بنای مارکسیزم و امش بوشوه که ما دبینین دریانی مارکسیزم لزانکو کان یران دا وک دریانی چی نوی خوازانه هیا که واتا همو زانکو کان یران و لستری همو یان و لتاران بوتا آهنگو لواتا بیروکی اصلی برخودانو و بارزه سیاسی و روشن بیریم بلان کات فواد وقتی کل کردستان آجی وضعیتی کردستان وضعیتی کمالاتی کردستان وضعیتی اقتصادی و آبوری کردستان وضعیتی گیزی آوازا واتا ام برزه بخوی لنیو و نناوروکی ام وضعیت دا حستاوا و امشتی جوان دیوا و لپنه او برزه هم مارکسیزمی روسی و هم مارکسیزمی چینی و لپیشتر ما او ایسم بنیو که ام بیناسین دینه تکلاوی ام دو زریان مارکسیزم دا بیرو بوچونی سیاسی خوی درده بره و هر امه که باید دبه اما چینو توی جکانی کردستان با واقعیت ببینین لبیرو بوچونی و برزه دا زمن بخون پیموه که کاک فواد دیوازی هر گرینگ و تایبتی لگل سردمدارانی مارکسیزمی تل ایران دا اوه که تواوی بیرو اندیشه و حول و تخاله خوی لگل چینو توی جک بنیوی کریکارانی صنعتی بو معنای که زور لگل براسی چینو توی جکانی ایران دیوازی هبو نکد بلکو او چینکانی تریش که حتا اوه که دلم دکیوه توسر دریانی ما او اسم و مارکسیزمی چینی تکل لکا و همو چینکانی کردستان لم مبارز و لم پر خودانه دا شریک دکا اما بیرو باچونی خون بو که واتا تیم خوش بو منیش هر شرکت کم لبرنامه کتان دو دیسانیش ریز و سپاس می بو همو سپاس با توش کک امیر سپاس با توش سرکوتو بیل خوندکتا هر بجید زور سپاس دکم چای منی ایواره که خوش دبید رضا خسرو لشا آباد لروشغالاتی کرسان ایواره باش برای عزیزم کاکا
هی واجان ای وقت دانه و خیر گش وقتی که دو خیر کاری واجان دست خوشی برنامه گل لیت کم لناو دلم و لناو دلم و دست خوشی ای برنامه لیت کم معنای آوازان و روستی فرق نیست بین ای پیش مرگا و پیش مرگا و راستی که ایوان و روستی اسفاتی کردن مدرسه کرد و کردایتین و یاد ای